چۆنی کاکە؟ پرسیارێ لە بەڕێز دەکەم. پێش هەموو شتێ سڵاو لێ بێت. سڵاو سەر ئەو چاوانەم یاخوا بەخێر بێی. بژی بەقوربان. ئەم بازاڕە ناوی چیە؟ ئەم بازاڕی جەوازەکە. بۆچی پێڵێن جەوازەکە؟ وەڵایی وەختی خۆی لێرا جەواز و شتیان تەسویر ئەکرد وابزانم هەر ئەوەیە لەوە ناویان ناوە بازاڕی جەوازەکە. پاسپۆرت و شتی وا لێرەیە. ئا ئا. بەس بە تەزویر. ئەرە وەڵا. سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست. ئێرە ئەو بازاڕەیە کە وەختی خۆی پێی ئەوترا بازاڕی جەوازەکە. تا ئێستاش ئەم بازاڕە هەروا بەناوبانگە کە یەکێک ئەوێت مۆبایل بێ مۆبایلێ بکڕێ یاخو مۆبایلەکەی چاکات پێڵن بڕۆ بۆ بازاڕی جەوازەکە. بەڵام ئێستا لە ئێستایا ئەم بازاڕی جەوازە جەوازی تیا نیە بەڵکو مۆبایل فرۆشەکان و یاخو ئەوانەی کە مۆبایل چاکەکەنەوە ئەوان کاری تیا ئەکەن. ئەمە وەختی خۆی ئێرە بازاڕی جەوازەکە بوو. لەم بازاڕە ئەو کاتە پاسپۆرت دروست دەکرا بۆ خەڵکانێک کە ئەیانویست بە قاچاخ بڕۆنە دەروی ئەم وڵاتە کە بە قاچاخیش ئەڕۆشتن بە کۆمەڵێک نەهامەتی ڕێگای ئەڕۆشتن لەو کاتەیە. بەڵام لە ساڵی 1999 بەڕێوەرایەتیەک دروست بوو لە هەرێمی کوردستانە بە ناوی بەڕێوەرایەتی پاسپۆرت. ئێستا ئێمە لە بەڕێوەرایەتی پاسپۆرتی سلێمانین. لە ساڵی 1999 وە تا ئێستا کە ئێمە قسەی تیا ئەکەین و ساڵی 2014 یە ئەم بەڕێوەبەرایەتیە کاری کردووە و قۆناغ بە قۆناغ گۆڕانکاری باشی بە خۆیەوە بینیوە. ئەم بەڕێوەبەرایەتیە ڕۆژانە ڕەنگە نزیکەی 1000 پاسپۆرت بۆ هاوڵاتیان دەربێنرێت. ئێمە پرسگەین بەشی هۆبە و پێشوازیکردنی خەڵک، ڕێنماییەکەین چی بکا و چی نەکا. ژمارەیەک هەیە لێرە، ئەم ژمارەیە چییە؟ ئەوە ئاماری ڕۆژانەیە. لەگەڵ ئەوەشا ئێمە چەندین پرسیارەکەین ئاراستەی هاوڵاتیان سەبارەت بە بەڕێوەبەرایەتیەکە و کار و چالاکیەکانی ئەم بەڕێوەبەرایەتیە، بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلیمانی. وەڵا هیچ گلەیەکم نیە ئیشەکەن و ئیشێکی زۆر باشەکەن. بە دڵخۆشیەوە گلەیم لێیان نیە و زۆر باشیشن ئیشەکەیان زۆر بە باشی ئەڕوات و دەستخۆشیان لێ ئەکەم. تا چەنێک ئەم بەڕێوەبەرایەتیە هەستەکەی کار و کاری خەڵک بە ئەنجام ئەگەین و مەسەلەن. وەڵاهی لە خوا بەزیاد بێ هیچ نەقوستاننێکیان نیە ئێمە بە هەقی خۆمان هاتووین. من لە پرسیاری هۆبەی تۆماری داواکاریەکانم ڕۆژانە ئەو هاوڵاتیانەی سەردانی ئەم بەڕێوەبەرایەتیەکەن دێتن لای ئێمە سەرجەمیان لە لای خۆمان بە دوو شێوە ئەوەلیاتەکان هەڵەگرین بە شێوەی ئەوەی کە وەکو ئەوەلیات و لەگەڵ کۆمپیوتەرە سەرجەم ناوەکانیان داخڵکەین لای خۆمان و دوای ئێمە کە ناوەکانمان تۆمار کرد مۆریان بۆ کردین دەچین بەرەو ژووری دوو. تا چەندێک هەستەکەی ڕۆتینات لە ناو فەرمان بەڕێوەبەرایەتەکەی ئێوە هەیە ئایا هەیە یاخود نییە؟ من شتێکی خۆشت پێ ئەڵێم لەسەر ئەو قسەی تۆ، لە دایری ئێمە دەسەڵات دابەزێنراوە بۆ خوار خۆمان، ئێمە وەکو هەوڵبەی هۆبەی یەک کۆمەڵێ سەڵاحیەتمان وەرگرتووە کە لە جەنابی بەڕێوەبەر بۆ ئێمەی دابەزاندووە. کەمەندام، تقریر طبی، دەعوەتنامە، ئیفاد، زەمالەی خوێندن، سەرجەم ئەوانەی پاسپۆرتی ئێسیان هەیە پێشتر ئیغا بۆتەوە یا ئەوانەی لە ئەوروپا گەڕێنەوە، ئەم هەموو حاڵەتانە لای ئێمە ڕاستەوخۆ خۆمان جێبەجێ ئەکەین بۆی هیچ ڕۆتینێک دروست نەبێ. ئێمە ناتوانین یانی وامان کردووە کە هاوڵاتییەک پێویستەکە نەخۆشە کەمەندامی هەیە تقریر طبیی پێیە زەمالەی خوێندنی هەیە ئیفادی هەیە بۆیە پەلەپەلی پێ نەکەوێت چی بکات چی نەکا. یەکێک لە نمونانەی کە هەشمانەکە کاروانەوەی هۆڵی ئێمە ژمارە یەکی پێدراوە ژمارە یەک لای ئێمە ژمارەی هاوڵاتیە. بیستیش بەڕێوبەرەکەتانە. بیستیش بەڕێوبەرمانە. ئەگەر بێیتە بەڕێوەرایەتی پاسپۆرتی سلیمانیەوە ئەگەر تۆ کارەکەت بە شێوەیە لە شێوەکان ڕاگیرا یاخود کێشەیەکت هەبوو ئەوا ئەونێرن بۆ ژمارە 20. بەڵام ژووری ژمارە 20 کوێیە؟ لە هەموو زۆربەی زۆری فەرمانبەرەکان و بەڕێوەبەرایەتیەکان ئەڵێن ژمارە یەک واتە ژماری بەڕێوبەر واتە سەرکردەی ئەو شوێنە، بەڵام لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانیە بە پێچەوانەوەیە ژمارە 20 کە کۆتایی ژمارەکانی ئەم بەڕێوەبەرایەتیە ژوورەکانە ژمارەی بەڕێوەبەرەکەیە. دیارە بەسەرهاتی سەفەر، سەفەر مەسەلەن سەفەر شتێکە کە ئینسان وەکو خولیایەک وەکو ئاواتێک لە مێشکیدا هەیە بە درێژایی مێژوو مەسەلەن ئەوە هەبووە لە پێشتریش و ئەمانە بە نسبەت کوردستانەوە بەداخەوە ئەو شتە کە خولیایە یانی وەکو پێویست ئیهتیمامی پێ نەدرابوو بە تایبەتی ڕژێمی پێشوو کە ڕژێمێکی وابوو کە هەر بیری لە کوشتن و بڕین و ئەم شتانە ئەکردەوە. زیاتر ئێمە فڕۆکەمان ئەبینی کە لە ئاسمانا کە قەسفی دێهاتەکانی کوردستانی ئەکرد، مناڵ و ژن و پیری ئەکوشت. فڕۆکەمان نەبینی بە ئاسمانەوە کە تێیدا بە کۆڵێک خەونەوە، بە کۆڵێک ئاواتەوە بچین وڵاتێکی تر ببینین. من خۆم ئەوەم بەسەر هات کە ساڵی 2005 یەکەم جار کە سەفەرم کرد بۆ ئەڵمانیا کە دابەزیم لە ئەڵمانیا فرمێک بە چاوم هاتە خوارەوە، چونکە وڵاتێکی ترم بینی کە زۆر پێشکەوتووە، تێیدا ئاشتی و ئارامی و سەقامگیری و خۆشگوزەرانی تێدایە، بە قاڕنەم کرد بە وڵاتەکەی خۆم کە کاول بووە. ئێرەش هۆبەی چوارە، هۆڵی چوار. لێرە هاوڵاتیان چاوەڕێی ئەوەکەن کە پاسپۆرتەکانیان بیرێتەوە. لەم بەشە چەندین کارمەند کاری تیاکات. لە پێشا مامەڵە دەست پێکەن ئەچنە ژووری یەک و دوو و سێ تەواوکەن پاش فەترەیەکی تر حەو ڕۆژ هەفتەیەک یەن بۆ ئەم قاعەی ئێمە لێرە پاسپۆرتەکانیان وەردەگرنەوە. خۆشبەختانە هاوڵاتیانیش زۆر خۆشحاڵن بەو کارانەی کە سەرجەم کارمەندان و ئەفسەرانی بەڕێوەبەراتیمان پێشکەشەکەن بەرامبەر بە هاوڵاتیان. کاروان عوسمان چێوار کابینەی چوار. گوێتان لە ناوی من بوو، ئێستا لە هۆڵی چاوەڕوانی وەرگرتنەوەی پاسپۆرتاین. با بزانین ئەم کارانە چۆن جێبەجێ ئەکرێت. زۆر چاکە زۆر چاکە ئەجا پاسپۆرتەکەم بەڵێ بەس پەنجەمۆریا ئیمزا ئەنجا دوایی پاسپۆرتەکە کەسێک ئەم پەنجەمۆرە بکە پەنجەمە ئەلکترۆنیش ئەلکترۆنی و ئیمزاکردنیش بەڵێ ڕۆژانە دوو وەجبە داوامەکەین وەجبەیەک لە هەشتەوە تاوەکو یەک وەجبەکەی تر لە یەکەوە تاوەکو پێنج. وەڵایی بەعزە جارێک مناڵ و شتەکانیان نایەنن ئەوانەی کە ورد بن مناڵەکان لەگەڵ خۆیانە نایەنن ئەڵێ پێیان وتوین مەیان هێنە بەس ئەبێ هەر بێت چونکە پەنجەمۆری خۆی وان وەرەگرنە سەر جەوازەکە. وەڵایی ئیش و کاریان باشە بەس لە یەک شتا تۆزێ درەنگ سەرە یەتەوانێ ئیسە من ناوم نوسی بۆ پیاوەکەم بۆ مانگی شەش نۆی شەش ناوی یەتەوە شەش ئەلەوەیان دینەی زۆر زۆر باش ئیش و کارەکەیان زۆر باشە. ئێمە ڕۆژانە لە هەشتی بەیانیەوە بۆ دوانزەی نیوەڕۆ سەرەی هاوڵاتیمان هەیە ئەو هاوڵاتیانەی کە زەرور نین پێی. سجلێکمان هەیە لە هۆڵی دوانزەیە لە قاتی دوو لەوێ سەرەنووسینمان هەیە هاوڵاتیان ئەوەی کە زەرور نییە پێت پێی لەوێ سەری خۆی بۆ دانێت تر سەرەکە بە پێی تەسلسولاتی ڕۆژانە و تاریخەکە ڕوات. وەڵایی من تازە یەکەمە کاکە. بەڵێ. بۆ چ مەبەستێک مەسەلەن تۆ بەتەمای سەفەر؟ عەمرە. وەڵا ئێستا بۆیان تازە کردمەوە ماڵیان ئاوا بێ یارمەتیان ئەم دایکی شەهیدم بۆیان کردم و بۆیان پێش خستم. تەبعەن خۆتان زانن کوردستان ئەو کاتە بە زروفێکی زۆر جیاوازا ڕۆیشت، زۆر ئیستسنائی بوو، وەزعی ئابووری خەڵک زۆر خراپ بوو، ئیتر بە هەر شێوەیەک بوایە پەنایان نەبرد بۆ ئەوەی جەواز دەرکەن و پێی بگەنە ئەوروپا. بەس لە ساڵی 99 بالتاکید لە ساڵی 99 هەر وەزعەکان بەو شێوەیە نەبوو یانی نەمانتوانی پاسپۆرت بە ڕەسمی بۆ خەڵک دەرکەین بەڵام لە ساڵی 2003 دوای ڕووخانی ڕژێم خۆشبەختانە کە توانرا یەکەمجار دۆکۆمێنت دروست کرێت کە پیانەوە تیسینی کاتی یعنی کاتی ئەو کاتە کە دروستیان کرد ئیتر وردە وردە تەتەوری کرد بۆ جەوازی ئێس کە لای خۆمان پڕکرایەوە و ئیتر ئەو کاتە خەڵک بە پەرۆشەوە هاتن بۆ جەواز دەرکردن و کە هەستمان بە ئیستقراریەت دەکرد و یعنی وەکو دەروازەیەک کرابەوە بە ڕووی خەڵکدا و کە ئەوە جێگەی دڵخۆشی بوو و بە سەربەرزیشەوە کە ئەو جەوازەیان بەکارهێنا کە هیچ مەجالی ئەوەی تیا نەبوو سبەینێ خوا نەخواستە تووشی مەشاکیلێک بن شتێک بن ئیتر دوای ئەوە تەتەوری کرد ئێسەکەش بۆ جەوازی جی لەوەش توانیمان مەجموعەیەک خەڵکی باش موستەفید بن بە تایبەتی ئەو خەڵکانەی کە زۆر زەرورن سەفەری ئەوروپا بکەن بە تایبەتی بۆ خەڵکی پێداویستی تایبەت وەکو نەخۆش و وەکو ئەو حاڵتە زەرورەکان. بەڕاستی زۆریان لێ ڕازین زۆر ڕووخۆش بوون زۆر بە ئیحترام بوون سوپاسیان دەکەین بەڕاستی سەر لە ئێوارانیش کار دەکەن یانی ئیش دەکەن لە پێناوی خزمەتی هاوڵاتیان ئێمە سوپاسیان دەکەین زۆر زۆر هەر لە جەنابی مدیرەوە هەتا دەگاتە کارگوزار و کارمەندێکیان ئێمە سوپاسیان دەکەین هەموو برا پۆلیسەکان هەر هەموویان بەڕاستی نمونەن یانی جێگای ڕێز و تەقدیر و پێزانینی هەموومانن. ئێمە زۆر جار بەرنامەکانمان ڕووبەڕووی ئەوە بووینەتەوە کە بتوانین لە پێناو هاوڵاتیە ئێمە ڕەخنەی خۆمان بگرین لە دام و دەزگا و لە لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەوەی لە ڕێگەی ڕەخنەکانی ئێمەوە و یاخود لە ڕێگەی ڕەخنەکانی تۆی هاوڵاتیەوە بتوانین کارە با بڵێین خراپەکانمان بەرەو باشتر کەین و بتوانین ئەو ڕەخنانەی کە هەیە لەسەر لایەنی پەیوەندیدار و دام و دەزگاکانی حکوومەت بتوانین باشتری بکەین. بەڵام جێی خۆیەتی ئەگەر ئێمە کارێکی باشمان بینی پەنجە خەینە سەر ئەو کارە باشە و بڵێین بەڵێ ئەمەیان باشە. ئێمە لێرە لە بازاڕی جەوازەکەین ئەچین بۆ شوێنی ڕەسمی خۆی کە پاسپۆرتی تیا دەرێنن. لەوێ ئێستا لەوێ پاسپۆرت بۆ هاوڵاتیان دەرەکرێت بۆ هاوڵاتیان جێبەجێکرێت و هاوڵاتیش دەبێتە خاوەن پاسپۆرتی خۆی. بەڵێ پاسپۆرت لە بازاڕ هەبوو پڕەکرایەوە ڕێژەکرایەوە و ئەسڕایەوە و پڕەکرایەوە بە ناوێکی ترەوە لەبەر بۆ لەبەرئەوەی ئێمە لە ڕژێمی عێراق دابڕابووین و پاسپۆرت وای لێهات وەکوو شتێک کە هەر کەسێک کە پاسپۆرتی پێویست بایە دەریکردبایە کۆمەڵێک باجی ئەدا. کۆمەڵێک باجی مرۆڤایەتی ئەدا لە سەیتەرەکەی بەینی ڕژێم و ئێمەیا کۆمەڵێک ئیهانە ئەکرا دەچوە ناو پاسپۆرتی سلێمانی لە ناو کەرکوک بوو لەوێ لە ناو دایرەی ئەمن کە دایرەی ئەمن دایرەیەکی داپڵۆسێنەر و تۆقێنەر بوو. کە بە ڕێژەیەکی کەمیش پاسپۆرت دەرێنراوە. ڕێژەیەکی زۆر کەم من ئەو ساڵەی کە ڕژێم ڕووخا ڕژێمی سەدام ساڵی 2003 وەکو ئەرکێکی ئەفسەری پێم سپێررا کە بچم بۆ کەرکوک. کە چووم بۆ ئەوێ سەردانی پاسپۆرتی کەرکوک و سلێمانیم کرد کە سەیری ئەولات و شتەکانمان کرد بەداخەوە ئێڵێم کە مانگی چوار بوو سەدام ڕووخا لەو سێ مانگەیە سەد پاسپۆرت کرا بۆ خەڵکی سلێمانی. جاری وا هەیە کە دێم لەوێ مەسەلەن لە حەوشەکە هاوڵاتی ئەبینم مەسەلەن دێ بەرەو ڕوومەوە یان کە دەچمە خوارەوە لە کاتی ئیشا مەسەلەن کە هەمووی سەرقاڵی ئیشکردنن من جاری وا کە دەستم بەتاڵە بێ دەچمە خوارەوە خەڵک ئەبینم مەسەلەن پرسیاریان هەیە یا مەسەلەن کێشەیان هەیە هەر لەوێ کێشەکانیان بۆ چارەسەر دەکەین یانی من خۆم کردومەتە عادەتێک کە لە هەفتەیەکا دوو ڕۆژ دائەنێم مەسەلەن دەچمە خوارەوە ئەگەڕێم بەسەر قاعەکانا بەسەر ئینەکانا لەوێ هەر ئەوە نیە کە سەردانی کارمەندەکان بکەم کارمەندەکان بەسەر ئەکەمەوە کە بزانم کێشەیان چیە و هاوڵاتەکان کێشەیان چیە ئەمە زووتر یانی چارەسەر دەکرێ. لە پاش ناوبڕێکەوە گەڕێنەوە بۆ لاتان. دوور مەکەونەوە لەگەڵمانا بن.